وەکو هەر تاکێکی تری کورد کە ئەم ڕۆژەمان بەسەر هاتووە، تەبعەن ئێمە لەو ڕۆژەیان نەبووین تا بین و ڕووداوەکانی ئەو ڕۆژە بگەڕێینەوە، بەڵام ئێمەش وەکو زکرایات و یادگاری عایلەکەمان هەر بەرکەوتەیەکە بین لەم ڕۆژە، لەبەرەوەی بەسەر ئەوانە هاتووە. تەبعەن ئێمەش وەکو شتێ وەکو یادگاریەک بۆمان ئەگەڕێتەوانێ، وەکو ئەوەی کە خەمی لێخۆین. بەڵێ، هەمومان خەمی لێخۆین، بەڵام لە ڕاستیا چی کراوە؟ یعنی چی ئەبێ چی بکرێت بۆی ئەم ڕۆژە وەکو شتێکی زەرور هەمومانەی بینن کە شتێکی ئەو یعنی ئەو نە زەخم نەکراوە بۆ هەڵەبجە بڵین ئەمە، بەڵام پێویستە بەڕاستی زۆر زۆر زەرورە کە لەوە زیاتری بۆ بکرێ. هەڵەبجە شایانی لەوە زیاترە، نابێ پەراوێز بخرێ، نابێ وەلا بنرێت، لەبەرەوەی چۆنڵی ئەبێ لە هەموو یادگاری هەموو تاکێکی کووردا ئەم یادەوەریە بمێنێتەوە، نەک ئەوەژە بێ بە جیهانی بکرێ. ئێمە چیمان کردو بۆی یادی هەڵەبجە، نەک هەڵەبجە، هەر کورد چیمان کردو بۆی ئێمە بە جیهانی بکرێم ئەم پرسانە، ئەم باسانە؟ تەسەورەکەم لە هەموو عایلەیەکی کووردا ئەم نەک هەڵەبجەش بەرکەوتەمان لەگەڵ ئەم ناخۆشیانی کورد و سەردەمی بەعسۆمانە، وەڵام بە تەئکید منیش یەکێک بووم لەو عایلانەی کە خێزانەکەم بەرکەوتەی هەبوو لەگەڵ ئەم هێرۆشیما و چەک و کیمیا و ئەم شتانە. لەبەرەوە بە زەروری ئەزانم ئەم یادانە هەموو ساڵێک بە زیندووی بمێنێتەوە، بۆی نەوەی داهاتوو تێبگا کە ڕۆژە لە ڕۆژان کورد ئەمەی بەسەر هاتووە، بۆیە ئەویش تێبگا لەوە باشتر ئەتوانین بکەین، بۆی بتوانین وڵاتێکی باشترمان هەبێ، بۆی بتوانین. بەداخەوە یعنی هەنێ لە هەنێ جارە بینی ئەڵێن ئەم یادانە زۆر ئەکرێتەوە و پێویست ناکاتەوە مەڵە، بەڵام زۆر زۆر زەرورە. بەداخەوە تاکی کورد یعنی هەستی نیشتیمان پەروەری لە دەستیاوە. بەداخەوە ئەبێ وا لە گەنج بکرێت، گەنج بە تایبەتی وا لە گەنج بکرێ هەستی نیشتیمان پەروەری هەر بە هەر ڕێگایەک بێ ئەو هەستە بۆ خۆت بگەڕێنیتەوانە. یعنی کۆمەڵە شت ڕوو ئەیا، بۆ نمونە قەیرانە، هەر شتێکی ترە، سیاسەتە، نابێت وا لە تۆ بکات کە ئەم شتانە و بیر بچێتەوە کە بەسەر وڵاتەکەتەوە. نابێت دووبارە ڕێگە بیتەوە ئەم شتانە دووبارە بنەوە لە ژیانی تۆ، لەبەرەوەی تۆ تاکێکی لەو وڵاتە. ئەگەر تۆ ڕاکەیت و ئەگەر تۆ چاوپۆشی لەم شتانە بکەی، کێ یعنی کێ بێ دیفاع لە وڵاتە بکە؟ دەبێ بەڕووی داگیرکاریەکانەوە بۆستینەوە و ئەبێ یەکگرتوو بین لەناو خۆمانە، چونکە ئەگەر یەکگرتوو نەبین ناتوانین، ناگەین بە دەوڵەت، ناگەین بە خەونەکانمان، ناگەین بە ئامانجەکانمان. یعنی وەرە من لەم لاوە یەم لە تۆ ئەیەم، لەم لاوە قسە بە تۆ ئەڵێم، لەم لاوە شارچێتیەکەم، لەم لاوە واکەم واکەم. ئێستا یادی هەڵەبجە لێراکرێتەوە زۆر زۆرە، زۆر خۆشە. یعنی ئێمە هاتوین وەکو خەڵکی سلێمانی یادی هەڵەبجەکەینەوە، ئەمە زۆرە بۆ ئێمە. یعنی ئەمە دووپات یەکاتەوە کە ئێمە یەکێکین، ئەگەر هەولێر بێ، سلێمانی بێ، هەر شارێکی تر بێت کە کارەساتێکی بەسەر هاتووە، کە ناخۆشیێکی بەسەر هاتووە، ئێمە لێرە یاد یەکەینەوە، پیشانین کە ئێمە یەکێکین. زەمان.